بازگەی کۆیە لەوێ لەگەڵ مامۆستا وەستام و چەقسەیەک دیار یەکێکە لە ڕۆژنامەنووسەکانی شاری هەولێر باسی دوایین پێشێلکاریم بۆ دەکات کە لەلایەن هێزانیەکانەوە لە چەند ڕۆژی ڕابردوو بەرامبەری کراوە و دەڵێ تەنانەت با قۆناخەی چەک لێیاندام و قاچێکم زامدار بووە. چوونە و دوی بازگەی دێگەڵە بۆ ڕووماڵی ئەم گربوونەوە خۆپیشاندانە بەڵام دو بەدوای ئەوەی کە گرژی و ئاڵۆزی لە نێوان هێزەمنیەکان و خۆپیشاندەران دروست بووە هێزەمنیەکان گازی فرمێسکرێژیان بەسەر خۆپیشاندەران دەتەقان یەکێک لەوانە کە ئێمە بووین برینداری یاخود بڵێن بەرکەوتوی ئەو غازە فرمێسکرێژە بووین کە دۆخی تەندروستی هەم خۆم هەم سەوارەکەم کاگرێبین باماشەوە دۆخی تەندروستیمان تێکچوو خۆم بەهۆی قۆنداغی چەکی هێزەمنیەکان کە تاکو ێساش قاچم بەدەست ئازاری ئەو قۆنداغەوە دەناڵێنمەوە باستەم دەتوانم لەسەر قاچی چەند بڕۆم کە یەکێک لەوانەی با قۆنداغی چەکی هێزەمنیەکان لێیاندام و وەخسیان مەخوارەوە لەو شوێنە دواتر ویسمان لەگەڵ کاگرێبی ناویسمان بگەڕینەوە هەولێر نزیکەی 5 بازگەی سووری پارێزگای هەولێرمان کرد لە هەر بازگەیەکەوە چوین کاتێک ئێمە بتەنانەت باجی ڕۆژنامەنووسیشمان نەدەدا بەڵکو کارتی نیشتیمانیەکەمان پێدان کارتی نیشتیمانیەکەمان کە پێدان ڕاستەوخۆ بەبێ مناقەشەکردن پێیانە وتین لە شوێنی خۆتان بسوڕێنەوە بگەڕێنەوە. هاوکات سەرۆکی ڕێکخراوی پەیامنێران دەڵێ جۆرەکانی پێشێلکاری بەرامبەر ڕۆژنامەنووسان جۆرا و جۆرە و قسەمان لەگەڵ کونسوڵخانەکان و نەتەوەیەگرتوەکان کردووە بەڵام حکوومەت باچی نییە. بۆچی هێزە ئەمنیەکان پێشێلکاری بەرامبەر بە ڕۆژنامەنووسان دەکرێتن ئێمە لە ساڵی ڕابردوودا لەگەر هەریەک لە یۆنامی لە هەولێر وەروەها قونسوڵخانەی ئەمریکا هۆڵەندا بەریتانیا و کەنەدا ئەڵمانیا چەندین دیدار و گفتوگۆمان لەگەڵ هێزە ئەمنیەکان کرد کە ئەو گلەی و گازاندانی کە هەیە ئێمە بە هێزە ئەمنیەکانمان وتووە بەداخەوە تا ئێستا و پێشێلکارانە هەمیشە بەردەوامن و دووبارە بێتەوە و حکوومەتی هەرمی کوردستان بێباکە لەوەی نەگوێ ئەگریتن هەوڵی چارەسەرکردنیشی ئەداتن هاتبوون تاوەکو ببوورە بەراورد بە ساڵی ڕابردوو ڕێگری و پێشێلکاری بەرامبەر ڕۆژنامەنووسان لە هەرێمی کوردستان زیادی کردووە. تەنها لە ساڵی ڕابردوو 175 پێشێلکاری بەرامبەر ڕۆژنامەنووسان کراوە زۆرترین پێشێلکاریەکانیش لە شاری هەولێری پایتەختی هەرێمی کوردستان بووە. ئیبراهیم زیاد کەناڵی ئاسمانی پەیام هەولێر.